تاج گلینی بارز جنابی دکتور فؤاد معصوم سرک کوماری عراق فخامة الرئيس دكتور فؤاد معصوم رئيس جمهورية العراق His Excellency دكتور فؤاد معصوم the President of the Republic of Iraq بارز جنابی مسعود بارزانی سروکی هرمی کردستان فخامة السيد مسعود البارزانی رئيس اقليم کردستان His Excellency Mr. مسعود بارزانی the President of Kurdistan Region بارز نیچیروان بارزانی سروکی انجمنی وزیران حکومت هرمی کردستان السید نیچیروان بارزانی رئیس وزراء حکومت اقلیم کردستان مستر نیچیروان بارزانی the prime minister of the Kurdistan regional government
تاجە گوڵینەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ریاست پەرلەمان ئەقلیم کوردستان کوردستان ریجنال پارلمان پرزیدنسی کە هەر سێ بەڕێزان دکتۆر یوسف بەڕێز جەعفەر ئەمینکی و بێگەرد خان لێرە بەڕێز جەواد زەریفی وەزیری دەرەوەی کۆماری ئیسلامی ئێران مەعالی الوەزیر سەید جەواد زەریفی وەزیر خارجیەت جومهوریە ئیسلامیە ئیرانیە نیابەتەن عەن جومهوریە ئیسلامیە ئیرانیە فۆرن سێکرێتەری ئۆف ئیسلامیک ریپەبلیک ئۆف ئێران مستر جەواد زەریفی بەڕێز قاسم العەرەجی وەزیری ناوخۆیی عێراق بەینوراتی بەڕێز دکتۆر حەیدەر العەبادی سەرۆک وەزیرانی کۆماری عێراق نیابەتەن عەن فەخامەت دەولەت الرەئیس دکتۆر حەیدەر العەبادی رەئیس وەزارا جومهوریەت العێراق مەعالی الوەزیر الداخلیە السەید قاسم العەرەجی هیز ئێکسلەنسی عێراقی پرایم مینیستەر دکتۆر حەیدەر العەبادی هۆس ڕیپرێزێنتیڤ ئیز ئینتێریێ مینیستەر قاسم العەرەجی بەڕێز دۆگلاس سلیمان باڵیوزێ ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە عێراق یونایتد ستەیت ئەمباسادەر تۆ عێراق مستر دۆگلاس سلیمان السەید دۆگلاس سلیمان سەفیر ویلایەتە متەحەدە ئەمریکیە فی العێراق
گلینی یکیتی اوروپا گلینی خوانشکو شاه عبدالله دوم پادشاهی اردن کبرز دکتر معروف البخیث لنراتی برزیان دکات السيد دكتور معروف البخيث نيابة عن جلالة الملك عبد الله الثاني ملك أردن. On behalf of His Majesty King Abdullah, the second king of Jordan, Mr. معروف الخبيث. برز Foreign representative of countries in Erbil. ممثل ونواب الدول والقنصليات في أربيل. جنراني ولاتان لا أربيل.
بريز عثمان بايدامير جيجري سروكي هدفا عثمان بايدامير فايس بريزيدنت اوف هدفا السيد عثمان بايدامير نائب هدفا رئيس بلدية كوبان Head of Kobane Municipality